دراوەتە ئیدارەی گشتی کاک ئاسۆ. ئەم شارە ئاسۆمانیە، خانوو تەختەکەی دەبان سەرمانە. هەی زۆڵە کورد، هەی نامەرد، دنیا داگیر کرد لەم شارە. پێشمەرگەیەکی مۆتە خانووەکەم لێرە تازە کردە. بۆتان لێ جادە بکەن. خراپە، داوا لە ئەمریکا بە زووترین کات نوێنەر. بۆتان نییە. هەرچی دز و گەندەڵ کارەیە، داوا لە بەغاکەین، توانامان نەما داوا لە بزانم سە چەند قرای، چەند قرای. ڕماوە لە ئەستووکیە ئەم خانووە. ئەرێ 64 دۆنمان، ئەی خانوونمان دوێنە بۆ ناتی جەناب، دوێنە خانووەکە تەجاوز چییە؟ ئەوەی ماڵە هەموو عێراق ئەوەی تەجاوز. ماڵە شەهیدە وەری گرتووە. وەری قایمێکم بۆ بکەن بە 100. تەعدای هەموو کورد و عێراق ئەکەم. من ماڵە شەهیدم، 60 شەهیدم هەیە، یەک پارچە. کاکە عەرز لەوێ شەش یەک فرۆشراوە. نییە لەم عەرزە، درۆیە، درۆیە. من کڕیومە. وەرە خۆت وەرە. خوێن ناوچاوانم. بەسەر بە چاو. قورعان بەسەر خوێنەکەم چاو. برشێنێ، لێرە ناڕۆم. ئیتر بە سەبر، سەبر. ئێ بەسە، من دڵم تەقی کاکە، بە دەست کوردەوە. کاوەی دلێرم. کاوە گیان. ڕەزا شەهید عەریف عەزیزم، ئەی چیت پێ بڵێم؟ ئێ بەس جوێ لەبەر ڕاگرە. فەرموو، دوێنە تەختی کرد، جەنابت بۆ نهاتی ئێ مدیر بەس. مەرکەزی بۆ ئاگات یەک لێ دقە، یەک دقە. تەجاوز عیب من نییە، بەس من یەک شت پێرێ. مدیر مەرکەز نیت؟ الله، من تجاوز عیب قیادەیە، بەس ئاگر. قیادە لە مۆزعانیە، قیادەیە. ئەم شارە ئاسۆمانیە. عەزیزەکەم، چەند ماڵە شەهیدن؟ ئێ. عەزی داگیر پیاوە، قایبێکم بۆ بکەن ئەو جادەی بکوژێتەوە. بەسەر چاو. ئەگەر هێشتا کەس پێ حەق بێت. خانووەکەی من یا ڕووخان. ئەی بۆ دوێنێ کەس لێرە نەبوو؟ مخۆ پێشمەرگەم. چێ؟ من پێشمەرگەم. لە چۆن خانە؟ پێشمەرگەیەکی مۆتە خانووەکەم لێرە. تازە کردە. ئێستا تازە کردێ. تەجاوز کاکە جان، دەتوانێت نییە. ئەزانم باوکەکە، بەزانم. هەمووی تەجاوزە. چۆن دەبراتە لە چۆ خەدەمات، خەدەماتان بۆ هاتووە؟ خەدەماتان بۆ هاتووە؟ ئەی بۆ ناتوە؟ ئاومانێ، کارەبامانێ. جادەتان هەیە؟ جادەشمانێ، بەڵێ. جادەتان نییە؟ بەڵێ، ئەوە جادەی کاکە. ئەوەی نا، من لەگەڵ نیم. ئەوەی ماڵە پێشمەرگەیە، ئەوەی ماڵە شەهیدە، بیکەنە قایبێک. برا، من پێشمەرگەم، من پێشمەرگەم. مازن ئەڵێ ناوێرم بێم. ئەمە دراوەتە ئیدارەی گشتی کاک ئاسۆ. ئەوە لای کورە خۆت. عەیبە ئەندا کاک پەرلەمان خاجە. کورە شعورتانە بێ 60. ئێستا یەک پرسیارتان دەکەم، ئێستا جادەتان شتە. هەی گوو بە شەرەف و غیرەتتان. کاکە. هەی بێ غیرەتانە، بێ باش، باش، شەرەفانە، بۆ نایەنە هانا ملەتەوە؟ واللهی ئەوەی شەرەفیان، ئەوەی غیرەتیە بێ، دەنگ بە کورد نادا لەم شارەی تر. بەسە، ماڵمان وێران بوو، خانومان وێران بوو. 50 ساڵ ئێمە تەعریب ئەکرێین، 50 ساڵ ئێمە ئاوارە ئەکرێین. بۆ کوێ بڕۆین؟ خانوو تەختەکەی دەبان سەرمانە. هەی زۆڵە کورد، هەی نامەرد، دنیا داگیر کرد لەم شارە.